بناوی خوای گەورە و مهربان سلاوتان لە بێخۆشەویستان. زۆر خۆشحاڵم لە ئەڵقەیەکی تایبەتی ڕوودا و گالاکسی بێ ئەوەی خۆشەویست شاد دەبمەوە من ئەژی چەتۆم ئازیزان لە سەرەتای هەموو ساڵێک بێگومان هەری دەستگایەك و هەن هەر نێوەندێکی زانستی بێ یان نازانستی بێ پێشبینیەکی خۆی بڵاو دەکاتەوە بۆ ئەو ساڵێک کە چی ڕوودەدات یان چ پلانێکی داناوە بۆ کارکردن لە بواری فەلەک ناسیشدا بێگومان چەند ڕوودا و دیاردەیەکی فەلەکی هەیە کە زۆر بەسانایی لە ڕێگەی پسپۆرانەوە بێگومان پێشبینی بۆ دەکرێت و زووتر داتای لەبارەیەوە بڵاو دەکرێتەوە خشتەکان بڵاو دەکرێنەوە ئەمەش لە پێناو ئەوەی ئەو کەسانەی کە لە بواری زانستی فەلەکناسی و گەردوونناسیدا کار دەکەن لە زووە خۆیان ئامادە بکەن ئامێرەکانیان ئامادە بکەن بۆ وێنەگرتنی یان وەرگرتنی داتا لە سەعاتێکی پێشکەوتوو بۆ ئەو دیاردانەی کە ڕوودەدەن بێگومان پێشبینیکردنی دیاردەکان هەندێکیان وەکو باسم کرد زۆر بەوردی دەکرێت بە تایبەتی مانگ جیران و خۆر جیرانەکان و دیاردەی تریش کە باسیان لێوە دەکەین لە بڕگەی یەکەمی ئەڵقەی ئەمجارە ئەویش بە میوانداری برای ئازیز و خۆشەویست کاک هەرێم عومەر کاکل جێگری سەرۆکی ڕێکخراوی فەلەکناسی کوردستان کاگەریم دووبارە بەخێر بێوە بۆ بەرنامەی ڕووداوی زۆر سپاس بەوە بۆ دەرفەتە زۆر سپاس زۆر سپاس کاگەریم کاگەریم بێگومان لە هەرێمی کوردستاندا دیاردەکانی خۆر جیران و مانگ جیران و وابزانم دیاردەی تریشت لەلایە باسی لێوە دەکەین ئینشاءەڵا جێگای گرنگی پێدانێکی جەماوەری گەلێک زۆرە ببورن بە تایبەتی لەو چەند ساڵی دوایی بەنسبە ساڵی 2021 ئەگەر ئەکید بە بیریشت دێ هەر لە سەرەتای ساڵی 2021 کە لەو ستۆدیۆ ئامادە بووی ئاماژەت بەوەدا کە گوتت هەرێمی کوردستان بەداخەوە ئەو ساڵیان دووە ساڵی 2021 بەتەواوی بێبەش دەبی لە هەموو دیاردە فەلەکیەکانی خۆرجیران و مانگجیران ئەدی ئەو ساڵ چمانەیە ئەو ساڵ چۆن دەبیت بەڵێ بەپی داتا فەلەکیەکان لە ساڵی 2022 کە دەکاتە ئەو ساڵ چوار دیاردەی گەردوونی خۆرجیران و مانگجیران لە ئاستی هەموو جیهان بپێشوینگەکان بەدی دەکرێت کە دوانیان خۆرجیرانە و ئەوەکەی تریشیان دوانیشیان مانگجیرانە لە سی نیسانی ساڵی 2022 دەکات سی چار خۆرجیرانی نیمچەیی ڕوودەدات ئەو خۆرجیرانە لە ناوچەکانی باشووری ئەمریکا و باشووری جەمسەری باشوور دەگرێتەوە کە هەریەکە لە وڵاتانی چیلی یعنی ئەو سوێنگەی کە بە پێی سوێنگەکە ڕێژەکە مان دەژیرێتن خۆرجیرانەکە ڕوودەدا کە لە شیلی لە 151 خۆرجیرانەکە ڕوودەدا بەڵێ لە ئەرژەنتین لە 136 لە پاراگوای لە 101 لە پیرۆ لە 102 بەو شێوەیە کە بەدی دەکرێت کە بەداخەوە لە هەرێمی کوردستان لە یەکەم دیاردەی گەردوونی بەدی ناگرێت کە خۆرجیران بەڵێ یعنی ئەوەی بەڵام دەکرێت لە 16 ئایاری 2022 مانگجیرانی تەواو ڕوودەدات لەسەر ئاستی جیان دووبارێکەوە بەروارەکەی بەڵێ لە 16 پێنج مانگجیرانی تەواو لەسەر ئاستی جیان ڕوودەدات کە ئەو دیاردەش هەریەکە لە ئەمریکای باشوور و باکوور و ئەفریقا و ئەوروپا بەدی دەکرێت لە هەریەکە لە وڵاتانی ئەمریکا بە شێوەی مانگجیرانی تەواو بەدی دەکرێت کە نزیکەی کۆی گشتی مانگجیرانەکە نزیکەی 5 کاژمێر و 18 خولەک دەخانێ هەرێمی کوردستان دەگرێتەوە ئەو دیاردەیە بەڵام ڕەنگە بەختەکە وابێتن کە لە کاتی یعنی ئاوابوونی مانگ لە بەرەبەیاندا دیاردەیە دەست پێ دەکات بەڵێ زۆر جارەیە ڕوودایە بەڵام ئەم ساڵی پێش هەڵاتنی خۆی مانگ ئاوا دەبێت بەڵام دەجی بەڵێ لە هەرێمی کوردستان نزیکەی 23 خولەک دەتوانرێ مانگجیرانەکە بەدی بکرێت کە بە ڕێژەی ئەوە بەو شێوەی لە کاژمێر 4:23 دەقەی بەیانی مانگجیرانەکە لە هەرێمی کوردستان دەست پێ دەکات بەڵام لە کاژمێر 4:53 دەقە مانگ ئاوا دەبێت لە ئاسۆدا هەولێر نزیکەی 21 خولەک دەتوانێ مانگجیرانەکە بەدی بکات بەجیرایی ئاوا دەبێت بەڵێ بەجیرایی یعنی لە دەست پێچی یعنی تەواو نەگیرێ نەخیر یعنی لە سەرەتایەکەی
ماجیرانه که کدست پیدا که نزدیکی لهولیری 23 خلق ده تواندره بدی بکره ایتر منگ آواده بی لسلیمانی نزدیکی 19 خلق با پیشوینگی جوگرافی لدوگ 25 خلق و هر وال بغدا نزدیکی 28 خلق دکره و با پیشوینگ کان که لولاتانی حربی لجزائر نزدیکی 3 کاجمیر ده تواندره منگ جیرانه که بدی بکن و هر وال مصر نزدیکی کاجمیر و لفرانسا نزدیکی 2 کاجمیر که وقت تسمبر و روز آواده بی دیتنی چانسی دیتنی زیاده بله بله طبعا خوش شویستانم اگر که اگر ام خوستکم بداته مسئله مانگ جیران لو کاتانه که حل ده یعنی آواده بی نوع جوانی چی زور سحراوی هیا خاصا مانگ که حل ده که درده چی لچوارده جیراش بید او دیمانی چی زور زور نایب داداته اولا 2018 چی واروی ده بله بلام که اگر ام چی تر بیزگل دیاری مانگ جیران بله حریم کردستان دیگر خور جیران من هی بله لبستوپین زیده بستوپین زیده 2022 خور جیران ایچی ناتواو رو داده ما بس ناتواو استاز یعنی بشه چی رو داده بشه چی نیمسه یعنی بشه چی وای که ریجه چی تاو لستا صد نیه ریجه لستا هشتا یعنی با تاواتی خور جیران که رو نده او دیارده لحد یک لولاتانی خور آوای آسیا و لاتانی اوروپی هر وقت لاتانی حربیش دت واندید بدی بکرد لکردستان دت واندید ام خور جیران نیمتیا ناتاو بدی بکرد افو اگر بروار که ببیر بله لبیستوپین زیدا بیستوپین زی اکتوبر دت واندید خور جیران ایچ ناتاو لحریم کردستان بدی بکرد لکاجمیر 12:59 دقی نیورو بکاتی حریم کردستان خور جیران که دست پیدا کرد و لکاجمیر 2:17 خلق دقات برسترین است که لسطا 51 خور دا جیره لحرمی کردستان او رجه چی تاراده بله لنیو زیاتره یعنی دا پاندره او خور جیرانه با تاواتی هست پی بکره بوی که سیبر کرد دا بیت دو سیبر براستی لکاجمیر 33 خلق دقات کوتایی ماوی کاجمیر ماوی خورجیدانی ناتاو لهریمی کردستان نزدیکی 2 کاجمیر و 30 خلق دخانه ل روسیا نزدیکی 18 رژه 18 خورجیدانه کرو دره ل ایران نزدیکی 51 ل سعودی نزدیکی 34 یعنی رژه کان خورجیدانه کرو دره ل فرانسا نزدیکی 34 یعنی د توانی ربین او کاتی خورجیدان چی دیارده چی گردونی لهریم کردستان روب داکا سن سالک پیغستا 3 سال پیغستا خورجیدان مندید بلام ریژکی لستا 34 بو راست دیارده چی لا هفته تشرینی یکم هفته تشرینی دوم حفو نوامبر مانگ جیرانی تاو لسر استی شوینگی جوگرافی رو دارد که هر یک لولاتانی امریکای باکور و باشور و روسیا و استرالیا ده تواندرید بدی بکرید نزدیکی 5 کاجمیر و 23 خلق دخانه دست پیک تا کوتای بله تا کوتای یعنی لدست پیک تا کوتای ماوکی 5 کاجمیر و 23 خلق دخانه وقت لسال 2022 تنها 2 دیارده گردونی لحرم کردستان ده تواندرید بدی بکرید که خور جیران چی نیمتیا لرجه لستا پنزاویگ و ماگ جیران چی نا تواو نیمتیا لحرم کردستان ده تواندرید بوماوی 23 تا 28 خلق بتواندرید بدی بکرید بله دست خوش که اگرم باشه به نسبت خور جیران و ماگ جیران اما زور زر اماجه پیدا دین که دو دیارده فلک ناسی دو دیارده گردونین زور زر او پرسیاره ده که آیا سرحالدانی او دیاردانه هرچند من اماجهشم پی کرده و بلام دوباره کردنوی راستی کن با بیستر و بینری خوشویست پیویستا جاریوایا ماوی چی زور بسر والام یک لو پرسیارانه ده چه که استا پیویستا جاریوایا دیسان اما والامی بدینو یا رونی بکینو باشه دیاردکانی مانگ جیران و خور جیران هر دو چند هیچ کاریگریان سر جیانی سر زویوی هیا؟ همو او تن آسمانینی که لنیو گردون ده هیا به هیچ شیوه کاریگری راست و خوی لسر درون و رفتارکانی مروف دانیا کشو هوا به هیچ شیوه شیوه چکا نزیکترین استیره لیمو استیره خورا که تنها لروی گرمی و زوا کاریگری لسر هساره کمانه یا اجینا او کاند که بهش یو که ادعای وی پروپاگنده وی لکن که دلین باز لحساره دکن یا خود استیره که چندین سالی تیشی دوره کاریگری لسر رفتاری مروف دکن یا خود بختی پیدروز دکن نخیر دیارده گردون یکن دیارده سروشتی گردونین هیچ کاریگری که چی راست و خو نه راست و خو بسر خودی مروف ده نیه بله اما بنسبت کلوناسی و استیرناسی و هر وها بنسبت
سروشت و جوگرافیا و توبوگرافیا و ئاو هەواش ئەو جۆرە دیاردانە هیچ کاریگەریە چند لەسەر هەسارەی زەویدا نییە. ئەمە زۆر زیاتر ئەکید لەو خاڵە دەکەینەوە و ئەوەی لە بوارەکانی کەلوناسی و ئەستێرەناسی و بەخت خوێندنەوە باز دەکرێت ئەوە هیچ بنەمایەکی زانستیان بۆ نییە. ئەوە لەو شتەی ئێمە منتەهینە. باشە کاگەرم بەنسبەت هەرێمی کوردستان بەنسبەت ڕوانگەکردنی ئەو دوو دیاردەیە با بڵێن خۆر جیران و مانگ جیران، ڕاستە ئێمە بەداخەوە تاکو ئێستا بەڕاستی دەستکورتین لە مەسلەی ئەجهیزە یان ئامێرە فەلەچیەکان لە هەرێمی کوردستان بە حکمی ئەو باردۆخی کە بەسەر ناوچەکەمان داهاتووە. هەندێک ئیزراعات وەرگیراوە کە خۆزگە دەخوازم حکوومەت هەرێمی کوردستان پێداچوونەوەی تێدا بکات، مەسلەی هاوردەکانی تەلەسکۆپ و دووربین و کامێرا فەلەچیەکان. ئەگەر بگونجێ کارێکی زۆر گونجاوە، چونکە لە باشوور بەڕاستی دەرگا واڵایە ئێستا هێنانی تەلەسکۆپ و تەشتێکی زۆر ئاسایی. مەبەست لێرەدا ئەوەیە ئێمە با بلە خۆر جیرانەکە دەست پێ بکەین، بە چ ڕێگایەک ئەو کەسانی کە ئینشاءاللە خەڵکانێک هەن تەلەسکۆپیان هەیە لە ماڵەوە، لەو کاتە ئەگەر خواتەمەندا چۆن باشترین ڕێگەیە و سادەترین ڕێگەیە بۆ ڕوانکردنی خۆر یان وێنەگرتنی؟ بەڵێ، ئێمە پێش هەر دیاردەی گردوونی ڕاستە خۆ دەتوانین هەندێک ڕێنمایی بڵاو بکەینەوە بە تایبەتی خۆر جیران، چونکە بە هیچ شێوەیەك نابێت ڕاستەوە خۆ نە بە دووربین، دووربینی دووچاو یاخود بە تەلێسکۆپ ڕاستەوخۆ تەماشای خۆر بکەیت بۆی کاریگەری ئەوی کە ڕاستەوخۆ دەبێتە هۆی شێربوون یاخود کاریگەری لەسەر تۆڕی چاو دەبێتن، بۆیە دەکرێتن خۆیان بپارێزن لەو بوارە تا دەکرێتن وەکو پەڕەی فلتەر بەکاربێنن. ئەگەر بەدەستیان کرد ئەجینا هەوڵ بدرێت شێوازێکی تر لە زۆربەی هەرە زۆری لە وڵاتانی زۆر جارەیە دەبینین کەسێک زۆر ئارەزووی ئەو بوارەی بتانی ببینی ئەشیحەیەک دەتوانرێت سێر، هەر چەندە کاریگەریشی هەیە بەڕاستی ڕەنگە داخلبوونی تیشکەکان دروست ببێتن، بەڵام باشتر لەوەی خۆی بپارێزێت تا دەکرێتن لەو شوێنانەی کە ئەگەر ڕوانگە کرا خواتەمەند بدایمە لەسەر ئاستی هەرێمی کوردستان و لەسەر ئاستی عراقیش دەتوانین ڕوانگەی بکەین بەو تەلیسکۆبانەی بەو تەلیسکۆپ سادانەی کە هەمانە بەڵێ وەڵکو ڕێکخراوی فەلکناسی کوردستان دەتانین، چونکە بیرمان نەچێ ئێمە ساڵانە چالاکیەکانی لە ئاستی هەرێمی کوردستان و عراق بەردەوامین پەرەپێ دەدەین، بەڵام بۆی نەخۆشی کۆرۆنا و دوو ساڵ نەمانتوانی هیچ ساڵاکێک بکەین کە پێشتری خۆرجیرانێکی ڕوودا، بەڵام توانی مان دەکرێ ئێمە لەو چالاکیانەوە خەڵکێکی زۆر بێ تامەزرۆی بینینی خۆرجیرانە بتوانێت سوودی لێ بێ، ئەژینا بە زەرر زیان لە چاوی مرۆڤدانەداتن خۆی بپارێزێ لەو ئاستێک. بەتاکید لە مەسەلەی ڕوانگەکردنی خۆر تەبعاً هەر کاتێک کە یەکێک با بۆ نمونە تەلەسکۆپێک دەکڕێ تەماشا دەکا لە نێو با بڵێین کەتەلۆگەکەی یەکسەر نووسراوە، بە هیچ شێوەیەک نابێت تۆ ڕاستەوخۆ لە ڕێگەی ئەو تەلەسکۆپەوە ئامێرۆ سەیری خۆر بکەیت. بەکارهێنانی فلتەر یەکێکە فەعلەن یەکێکە لە ڕێگە هەرە با بڵێین باشەکان و سەحیەکان با بڵێن تەندروستەکان بۆ ڕوانکردنی خۆر. هەروەها ڕێگەیەکی دیکە شێیەکە بە بیر کاگەرێمیش بینمەوە ڕێگەی هاوێشتن بۆ سەر شاشە، هاوێشتن بۆ سەر سکرین، بەوەی کە تەلێسکۆپەکە ئاراستەی خۆر دەکرێت و کارتۆنێک لە پشتەوەی دادەنرێت لەو شوێنی کە ئینسان یان چاوی لەسەر دادەنێت، کارتۆنەکە دەچێتە ناو لولەکە. ئەو کارتۆنە سێبەرێک لە دواوە خۆی دروست دەکات و لە خوارەوەش ئەو کەسە دەتوانێت کاغەزێکی سپی بەو شێوەیە تەلێسکۆپەکەش ساف دەکاتن، کاغەزێکی سپی ئەگە بتوانێت بە شێوەیەکی تەکنیکی جوانتر داینێ قاعدەیەکی هەبی ئەوە تەریقی ناڕاستەوخۆ سێری دەکرێت سوود بێت لە هەموو وڵاتان دەکرێت لەو چوارچێوەیە بتواندێ سوود لە ئارزووەکە ببیندرێت، یعنی بۆ شێوەی سەلامەتی کەرستەی سادە بەڵێ زۆر بە کەرستەی سادە شەرت نیە، یعنی ئەوەی کە مەریز بێت تەنها بە تەلێسکۆپ و بە فلتەر بتاندرێت، چەندین ڕێگەی تر هەیە دەتوانرێت سوودی لێ ببیندرێت بۆ ئەوەی کە خۆرجیرانەکە بەدی بکەن. ڕاستە، تەبعاً دەلیل چیە لەسەرەوەی کە سەیرکردنی خۆر کارێکی زۆر مەترسیدارە لە ڕێگەی تەلێسکۆپ و ڕاستەوخۆ؟ ئەوەیە کە زۆر جاریش تەنانەت لە ڕێگەی بەردانەوەیان فڕەدان بۆ سەر شاشە کە ڕاستەوخۆ تیشتی خۆر کە بەنێو تیوبی تەلێسکۆپەکەدا دەڕوات و لە نێو هاوێنەی چاویدا کۆ دەبێتەوە، جاری وا بووە هەندێ پلاستیکی تێدا و پلاستیکانی تواندۆتەوە هاوێنی چاویەکە شتێک دەدا بڵێ، بۆیە ئەو وێنەی کە لە پشتەوە دەردەچێت دیمەنی ڕاستەقینەی خۆرە
کە بەشێکی جیراوە بۆ نمونە تەنانەت قانە ڕەشەکانی ژیان پاڵە ڕەشەکانی ژە سەر بەدیار دەکەوێت. ئەو کەسانی کە تۆزێک لە پێشترن یان تۆزێک توانی ویانە شتێک بۆ خوان دابینکەن لە ڕێگەی کامێراوە دەتوان ئەو کارە بکەن، بەڵام ئەو پێویستی بە تەکنیکی زۆر تایبەتە ئەجینا خوانەخواستە CCD کامێراەکەی یان سێمۆسەکەی دەسووتێنێت. بەڵێ تا دەکرێت بەڕاستی تا دەکرێت خۆیان بپارێزن لە ڕاستە خۆبینینی خۆر، تا دەکرێت لەو شوێنانەی ئەگەڵ باز لەوە بکرێت ڕوانگە بکرێت لە ڕێگەی ڕێکخراوەکانەوە لە ڕێگەی کەسانی کە ئارزومەندن تایبەت بۆ بوارەیان هەیە، یعنی فلتەری بەکاردێن، دەکرێت سوود ببینێت و هەم ئارزوەکە هەم خولیاکە هەم بینینەکەش لە دەست نەدات. ڕاستە بەنسبەت خۆر جیران، ئەوی بەنسبەت مانگ جیران کاگەرێن، بەنسبەت مانگ جیران وابزانم لە حاڵەتێکە سانایە مرۆڤ دەتوانێت بە چاوی ئاسایی. بەڵێ زۆر ئاسایە، بە دووربینێکی دووچاو دەتوانێت جوانترین دیمەن ببینێت بەوەی کە هیچ کاریگەریەک لە سەرڕەفتاری مرۆڤیشە بێت، چونکە بەڕاستی جێویستی وێ دەبین کە زۆر جارێ دیاردەی مانگ جیران ڕەنگە خودی مرۆڤ ئەو پروپاگەندانەی کە دەکرێتن ئەجینا دەکرێتن بە دووربینێکی دووچاو بێوە هیچ زەرەرێکی لە چاو هەبێتن، چونکە تیشکەکە ڕاستەوخۆ بە چاوی مرۆڤ ناگاتن بۆ یکە مانگ تیشک دەرەوەیە دەتوانێت جوانترین دیمەن بەدی بکرێت. ڕاستە فعلاً مەسەلەی ڕوانگەکردن کاگەرم پێویست بۆ ناکات کە خەڵکان نیکەنە حتمەن بوونی تلسکۆپ لە بواری فەلکناسیدا زۆر پێویستە، بەڵام ئەگە تلسکۆپی شینە بێ کامێرە دووربینێکی دووچاوی ئاسایی بۆ سەیرکردنی مانگ جیران هانەوەک مە باسی خۆر جیران ناکەین ئەو شتانە، تەنها مانگ جیران کاتێک کە مانگ دەگیرێت و بە دووربینی دووچاو سەیر دەکرێت بەڕاستی دیمەنێکی زۆر دڕفێن دەدا لەبەر گۆشەی بینینەکە زۆر فراوانە. مانگ بە تەواوی لە نێو بڵین گۆشەی بینین یان فیلد بە تەواوی بەدیار دەکەوێت، تلسکۆپ تۆزێک تەسکە مەودای گۆشەی بینینی تەسکە، بۆیە هەر بۆ بینەران و بیسەرانی خۆشەویست ڕای دەگەین کە ئەگەر دووربینێکی دووچاوت هەبێ بەڕاستی زیاترێکێکی زۆر گەورەیە، یعنی زۆر خۆشە لە بواری فەلەکناسی. ئەو کارەشەکە زۆر لە ئارزومەندانی بواری فەلەکناسی ئەوانی کە خولیا و هەوادارن بۆ بوارە کە دەست پێ هەوڵ دەدەن تەلسکۆپێک پەیدا بکەن کە بەرتەسکردنەوەی شوێنگەی بینین و زکاتن کە هیچی نەبینیوە. ڕاستە کەچی ئەگەر تەمەشای دووربینێک بکە زۆر زۆر فراوانتر مودایەکە زیاترە بە تاکید. ئینشاءاڵڵا داواکارین وەکو کەسایەتی وەکو ئارەزوومەندانی فەلەکناسی وەکو ڕێکخراوی فەلەکناسی کوردستان بەڵکو حکوومەتی هەرێمی کوردستان و دەستگا پەیوەندیدارەکانی بەڕێز پێداچوونەوە دەکەن بە بڕیاری قەدەغەکردنی تلسکۆپ، هێنانی تلسکۆپ کە بێگومان لەبەر مەسەلەی شەڕی داعش و ئەو چێشە و گرفتانی کە دروست دەبوو کات. بەڵام سوپاس بۆ خوای گەورە ئێستا کە باردۆخ ئارامە، ئینشاءاڵڵا پێداچوونێک بۆ برارە دەکرێت و ئەگە بە شێوەیەکی سنوورداریش بی تلسکۆپ هاوردە بکرێت بۆ نێو هەرێمی کوردستان، چونکە بەڕاستی خەڵک یەکجار زۆر بەڵێ پێگەیەکی زانستی بۆ بڵاوکردنەوەی بواری زانستی و ئارەزوومەندی بەڕاستی، چونکە لە هەموو بوارەکان ئێمە باز لە بواری زانستی دەکەین دەکرێت ڕێژبوان بدرێن وەکو بواری هونەری وەکو بواری وەرزشی، دەکرێت بواری زانستیش هەوڵێک بدرێت تاکو ئەگەر تەنانە سنوورداریش بکرێتن بۆ ئەوەی کە ڕێوشوێنیت کە دابنرێتن تاکو بتوانین لەو چارچێوە ئێمەش ئاشنا بین بەو بوارە لەسەر ئاستی عێراق و هەرێمی کوردستان. کاگەرم ئەوە بەنسبەت ئەو دیاردانە هیچ دیاردەی دیکە هەیە بێجگە لە مانگ جیران و خۆر جیران کە بێگومان دوو دیاردەی زۆر گرنگن و ئینشاءاللہ وابزانم ئەو کاتانی ئەگە کەش و هەوا لەبار بێ و وەختەکانیان کاتەکانیان زۆر مناسبە، چونکە هەور ممکنە نەبێ ئەو کاتی لە ئاسمانی هەرێمی کوردستان وەکو پێشبینیێکی مەقسە دەکەین. باشە، بەنسبەت دیاردەی دیکە چ دیاردەیەکی دیکە هەیە کە ڕەنگە بیستەر یان بینەری خۆشەویست زانیاری لەسەر نەبێ و ڕەنگە لە هەرێمی کوردستان ببینرێ بە تایبەتی ئەوانەی کە هەموو جارێ دەڵێم بەختیان باشە، تەندروستیان خۆشە لە دەرەوەی شار دەژین، لە دەرەوەی ئەو ڕووناچێ زۆرە. چ دیاردەیەکمان هەیە؟ بەڵێ، ڕەنگە ئێمە کە باز لە دیاردەگەردوونیەکان دەکەین ڕاستەوخۆ بۆ گشتی خەڵک، بۆ گشتی تاچ کۆمەلگا بیر لەوەی بکەین بدەست تەنها خۆر جیران و مانگ جیران بێ. بەڵێ، ڕازەکەن بۆ وانەی کە ئەمە شتێکی سروشتی گردوونیە گشتیە، بەڵام ساڵانە دیاردەشتر هەیە بۆی کە دیاردەی لێزمە شەهابیەکان یاخود کشان و سوتانی نێزەک لە ئاسماندا بەدی دەکرێت. ڕەنگە زۆر جارێ لە دەرەوەی شار خەڵک ببینێتن کە شێوەیەکی هێڵ
شانش نیزکه بله بیرمانتی که او دستواجی لکرد لناو کردواری دیا بدی دکلی بوی که استیره درجه استیره رجان نیه چون استیره بخوامان دزانی که چنده بله دکلی بعض روی بکن که کشان یان دابارینی استیره رو بداتن که سالانه چندین جار ریکوتی دیاری کراو لیز مشابه کام بدی بکرد که رنگ عمل سر آستی خولیا اوانی که خولیان آرزو بواری فلگناسیا زور تاموزروی او رکوتانه بونا کوات امش یه چیه که لدیار دگر دونیا کانی سالانه دکریتن امش بدی بکرد رنگ باز لوی بکرد لیز مشابه کان یعن دابارینی بردنیزک کان سلطان بلیزمه یعنی کومل اگ رنگ کاشمیر اگ دا بسط بسد سوتان دروز دبیتن رنگ باز لوی بکن هو کارکت سبیتن او کاتی که ریروی خلگی زوی اساری زوی بچوار دوری خود بشونگی یک دادر واد که رنگ پاشماوی کلیک داره بید یا خود پاشماوی هسارو که یک بید بویا او پاشماوانی کما وکو تنوچکی چند ملیمتری زور بزرگ بله دخزیتنی و برگ هوای زوی بخیرایی 72 کلومتر لیک چرکا دبیت هوی سوتانو لبرزایی 115 تا 75 کلومتر یعنی ناکو تسر زوی راسو خود دستی چکا اونده بود چکا کارت امش دیارده اشترکا لیزم شعبی کانا دابارینی نیزک سوتان که دتواندرید بدی بکرید که سالانه چندین ریکوتی وکو لیزم شعبی کانی کوادران تیدست بله لازم شعبی کانی لیریدس. آو طبعا آو ناو آن ببود کاغریم آوی که کاغریم آماده پیدا دن نوی کوستیره کانه منالن کلو درین کوستیره بله هشتاهشت کوستیره لاسمان ده آو شوینانی که کاغریم است آماده پیدا آو ناو آن ناو لاتینی کان نوی باشه که لو کوستیرانی که گوشه بینی ما و هست که این لنو سنوری آو کوستیرانه دادن. بله با بیر معنی چه براسی که استیرکان ایمه سودیان لیوردگرین وکو بواری فلگناسی وکو اوینه که بختو جادو تیرابه ما ایمه چندین جار باسی رو ما کرده که استیرکان با بواری فلگناسی با دوزینوی شوینگی دیاردکان بکار دینیم یعنی براستی بله نبین را و گالاکسی و بله او شوینگانه یعنی استا که باسی لیزم شعبی کن و دابارینی سوتانی نیزرکانی دکن به نخشه او شوینه که که استیرکانی تیدایه و که لیزم شعبی کنی ایتا اکواری دیست یا خود لیزم شعبی کنی بناوبانجی پیشاوس یا خود لیزم شعبی کنی دراکونی دیست لیزم شعبی کانی اوریونیدیس و لیزم شعبی کانی لیونیدیس کاملا لیزم شعبی اینا کلکات ریکوتی دیاری کرده دو تواندی بدی بکرد اگر کسی تاچ کاملا گابیتیت داره وی شرط آمده بی لدره وی شر بی بوی دیمان که زیادتر ببیند ریتن و کوی تاریک او آوکاتی کنابی مانگ یک لمر زکان نابی مانگ دیار بیتن بوی بتواندی دیار دکه بجوانترین شیوا ببیند ری بگمان اگر سری چه دیمان باگراندت که یک اگریم آوا یکی از دیمانکانی پرسیدیه کانه پرسیدی یعنی پرسیوس یعنی کوستری پرسیوس یه چکل هشتا هشت کوستری کانی آسمان میگم من اوی نگری که اوی نیگتوه لیک فریم یعنی دیگه گرته دا همان حالا دوباره با تو چندین زل سه یک فریم روی نگری گرته تو بایه و هست دکه شکلی دابارینی بردنه ایزه که کان باوشیوه خوی باوشیوه نیا هر یه چی لوانه لکت یه چی جیاواز لگل الکتری در رویان داو بلان ممچینه بله کوی گشتی اوانه ممچینه هشت پینستا ده دقه دخولک او همو روداوه لعاسمه داده میره بلان لیک فریم لیک وینه دا کوی کردوتاو اوه بنسبت وینه گرتن او دیارده لدروی شهر زور زور زوانتر ده بیندرید هم بچاویش نکود زنابت آماشت پیدا طبعا که گرم بنسبت او دیارده وابزانم چند دیارده یک لوانه زور نو داره بله. اما جد به پرسیوس کرد واقعا بله. اما سالانه وکو رخراوی فلگناسی کردستان بله. بردوام تقریبا نزیکی پینجار اما لا بیر معنی چه یعنی کاتو سات یعنی دیاری کراوه او لیزم شعبی کن لیزم او زور مهمه بله بله کاتو سات کن که بناو بانکترین یعنی که اما باسی لا پرشاوی سیرکین بناو بانکترینه چکا رنگ لکاتی چی گونزاو بیتن وکو کاتی هاوین بی بله. دکیتن آسمان سامال بی لدوی دوازده و سیزده همو ساله چی منجی اب دتوانده بله. لکو استیره پیرسیوس بله. دتوانده بدی بکره لکو استیره پیرسیوسی نخشه آسمان لکجمه رک در نزیده شوینشی دیاری کرده بله شوینشی دیاری کرده و شوینی تپربونی زویه بنیم او پاشماوی یک لکلک دارکانه یک لکلک دارکانه سویف توتل سویف توتل دو ایلو شوینه تو واحز دخی
وەکو ئەوێنە هەموو لەوێ دێتە دەرێ بڵێ نزیکەی 150 سوتانی نێزەک یعنی لێک کاژمێر دەتوانێ بدێت ئێمە چەندین جار چووینە یعنی لە دەرەوەی شار خۆشبەختانە چەندین وێنەشمان گرتووە و دیاردەکە وەکو برێ دیاردەی لێز بە شابیەکان خۆی دیاردەیەکی سەیرە بەڕاستی تا نەتوانێت هەوڵدان بکەی نازانێت کە چۆنە و بەت شێوەکە ڕەنگە خۆشگوزەرانی دروست بکا وەکو کە لەو شەوەی دادنیشی و بتوانێ تۆ شانسی ئەوە تەبێتن دیاردەکە تەنها یەک دیاردە بتوانێ بەدی بکرێ هەروەها لێزمە شابیش تر هەیە کە بە ناوی کوادرین تیدس کە لە سەرەتای مانجی یەکەوە دەتوانرێت بەدی بکرێت لە کۆئەستێرەی بوتیس کە لێک کاژمێر نزیکەی 110 شیهاب دەتوانێ بەدی بکرێت دەسووتێتن پێیان وایە کە لە پاشماوە یاساروکەی EH1 2003 لە نیوەگۆی باکوور دەتوانێ زیاتر بەدی بکرێت و لێزمە شابیش تر هەیە کە بە لێزمە شابی ئۆریۆنیدس دەتوانێت ئەویش بە هەمان شێوە لە مانجی ئۆکتۆبەر لە مانجی ئۆکتۆبەری هەموو ساڵێک لە کۆئەستێرەی ڕاوچی دەتوانێت بەدی بکرێت کە نزیکەی 20 شهاب سوتانی بەردەنیزە لە کاژمێرێکدا بەدی بکرێت کە پێیان وایە لە خولگەی ڕێڕەوی هەسارەکەمان دەگەوێتە پاژماوەی کلکداری حالی کە پێیان وایە ئەو دابارینە و ئەو سوتانە هۆکارەکە لەوەوە دروست بێت لە پاژماوەکانی کلکداری حالیەوە لێزمە شابی یەکانی گیمینیدس بڵێ لە کۆئەستێرەکانە بڵێ ئەمە کە باسیوان دەکەین لە شوێنگەکە دەتوانێت تەحدیدی ئەو شیهابانە بکەین کە دەسووتێتن کە لە هەموو ساڵێک لە 14 تا 15 مانجی 12 لە کۆئەستێرەی گمینی بتوانرێت 120 شیهاب دەسووتێت لە یەک کاژمێردا کە بڕواوایە لە پاژماوەی هەسارۆکەی فیسۆن 3200 بێتن کامە هەموو ئەو دیاردانان کە ڕەنگە لەکن خەڵکی ئاسایی نامۆ بێتن یعنی بۆی کە لێزمە شابیەکان دەبێت چی بێتن و ڕەنگە شتێکی سادە بێت کە دەرەنجامی سوتانی ئەو پاژماوانەیە و کە ڕەنگە لە چەند میلیمەترێک زیاتر نەبوون دەخزێتە ناوبەرگاوای زەوی و دیاردەیەکی بۆ شێوەیە کە کشانێک یاخود هێڵێک یان ئەوەی کە لە کوردەواری پێڵێن ئەسیر ڕژان ئەو دیاردەیە بەدی دەکرێت بڵێ ئەوە بەنسبەت دیاردەی لێزمە شیهاب بەڕاستی یەکێکە لەو دیاردانەی کە سەرنجڕاکێشە بەڵام هەروەکو جەنابیشت ئاماژەت پێداوە دووبارەی دەکەینەوە لێرەش کە پێویستە با بڵێین ڕوانگەکار یان ڕاسد یان بینەر دەبێتە بچێتە دەرەوەی شار چونکە لە ناو شار ئەستەما پیسبوونی ڕووناچی بەشێکی زۆر لەو هەست بڵێن سووتانە لاوازەکان ناهێڵ ببینێ بەڵام وەرە هەمان کاتیشدا کاگەری ما بزانم جاری وایە کێشەی مانگیشمان بۆ دروست بووە چونکە دەرکەوتنی مانگ لەگەڵ دەرکەوتنی کاتەکەی ڕوودانی ئەو لێزمە شیهابانە ئاسمان زیاتر بە سپی خۆی نیشانداد بۆیە بۆ وێنەگرانی فەلەکی تەمەنا دەکەن لەو کاتێک کە ئەو جۆرە دیاردانە ڕوودەدات لە ماوەی دیاریکراوی ساڵانەکە وەکو ئاماژەشت پێدا مانگ لە دەرەوە نەبێت بەڵێ ئێمە پار ساڵ وەکو ڕێکخراوی فەلەکناش کوردستان هەموو ئامادەکاریەکانمان کرد بوو بۆی بتوانرێت وەکو چەند ساڵە لە مانجی ئاب لە 12 ئاب بتوانرێت ئەو ڕوانگە بکەن بەداخەوە تا کاژمێر 3 پاش نیوەڕۆ نیوەڕۆ کەشوهاکە زۆر لە بار بوو ئیتر بەداخەوە لە شەو ئیتر بۆ هەور و ئیتر هەورەتیشکە و نەمانتوانی ڕوانگەکە بکەین بەڕاستی ئەجینا مانجیش فرسەتێکی زۆر باش بوو چکە چەندی ساڵ چاوەڕی ئەو دواردەمان دەکرد مانگ لە دەرەوە نەبوو بەڵام هەورمان بوو ئیتر هەور بوو ئەو کاتی دەرن ئارەسمەندانی فەلەکناسی زۆر بەدبەختن لە هەندێک حاڵەتی کەم کە ڕوودەدات هەور دێتە ئاسمانیان تۆز و بار ڕوودەدات هەرچەندە هەوری ژێگرە نیعمەتە گەورەکانی خوای گەورەیە بەڵام فەلەکناسان ڕاستە کاگەرێم بنسبەت طبعا بێگومان ئەو دیاردانەش هیچ زەرەر و زیانێکیان نییە بۆ ژیان لەسەر زەوی بەڵام دەتوانرێت کاگەرێم کە ئاماژەی بە کۆستێرەکان کرد خۆشەویستانم لە سەردەمانی نەوەتەکان ئێمە نەخشەمان لەسەر کاغەزی گەورە دروست دەکرد بە مەتر بۆ شوێنی کۆستێرەکانی ئاسمان دیار بخێن بەڵام ئێستا هەموو شتێک هاتوتە ئێرە بنێو مۆبایل دەتوانی لە ڕێگەی مجموعه ئاپێک بۆ نمونە ستار وۆڵک سکای ماپ ئەوانە هەر هەموو نەخشەی ئاسمانیت پێدەدات و کە داونلۆدی دەکەی فریە ئینتەرنێتی پێویست نییە بە زۆر بەوردی ئاگاداریشت دەکاتەوە نۆتیفیکیشنش بۆ دەنێری کە دەڵێت لەو چەند شەوەی داهاتوو ئاگادار بەبزەبت مۆبایلەکەت بەرزکەوە بەو ئیتیجاهەی ڕەسەن شوێنەکەشت بۆ دەستنیشان دەکات ئیشەکە زۆر زۆر سەهل بووە ئێستا
ئەگەر ئەو کەسە شارەزاییشی نەبی لە نەخشەی ئاسمانکە فعلاً پێویستی بە شارەزاییە، ئەو کاتی زۆر بە سانای دەتوانی لە ڕێگەی مۆبایلەکە یان هەر شتێکی لەو بوارە تابلێتێک بێت دەتوانێت شوێنگەی ڕوودانی ئەو دیاردەیە دەستنیشان بکات و ئەو شەوی بۆی دانیشی یان بە تایبەتی با بڵێن ئەگەر توانی ئیمکانیەتی هەبوو شار جێبێڵێ بستێتە دەرەوەی شار گوندێک لادەیە خزمێکی لەو ناوچەیە هەبێتن خۆی و خێزانەکەی و منداڵەکانی بەڕاستی ئەگەر ئیمکان هەبێتەمان کەشوهوا لەبار بێت بەڕاستی دیاردەیەکی یەکجار زۆر سەرنجڕاکێش بڵێ دەکرێتن ئێمە باز لەوەی بکەینیان لەسەر وەکووە دیاردەگەردوونیەکان ئێمە باز لە دیاردەگەردوونیە بوارە زانستیەکەی دەکەین بۆی کە دەقیق دیاری کراوە وەکو ئەو سۆفتوێردا دەقیقانەی کە ئەژماری خولانەوە و سورانەوەی زەوی دەکەن بە دەوری خۆی و بە دەوری ڕۆژ وەکو ئەو دیاردانەی کە ڕوو دەداتن بۆی ناکە ئێمە باز لەوەی بکەن کە پێشاتێک بێت و کاریگەری لەسەر مرۆڤ ئەو شتانە بکە ئەوەی کە باز دەکرێت ئێمە دیاردە گەردوونیەکان لە ڕووی زانستیەوە وەک خۆرگیران مانگگیران یاخود لێزمە شابیەکان کە ئەمە دیاردەیەکی سروشتیە و بێوە هیچ کاریگەریەک لە مرۆڤ بکاتن بەڵێ کاگەرێن بەنسبەت ڕێکخراوی فەلەکناسی کوردستان کە تاخە ڕێکخراوێکە تاوەکو ئێستا بڵین لە 2005 تاکو ئێستا سوپاس بۆ خوا کاری زۆر گەورەی ئەنجامداوە و کاتی بەناوی کۆمەڵەی ئارەزوومەندانی فەلەکناسی کوردستان بوو بێگومان زنجیرێک کێشە و گیر و گرفت و کەم و کوڕی هەیە بەڵام بە هەر شێوێک بێ وابزان توانی وتانە خۆتان بگونجێنن و بەو کەرستەوە ئامێرانی کە لە بەردەستە کە وەکو پێویستی شنێ بێگومان توانرایە کارێک بکرێت ئەو ساڵ ئینشاءەڵە ئەگەر خواتەمەندا و مەسلەی ڕێکارە تەندروستیەکان زۆر تون نەکرێتەوە ڕێکخراوی فەلەکناسی کوردستان یعنی بەنیازە بە چ شێوەیەک ئەو دیاردانە بە خەڵکی ڕابگەینێ یان بڵاوی بکاتەوە یان نیشانی بدات بەڵێ ئێمە لە سەرەتا هەموو ساڵێکەوە راپۆرتی ڕێکخراوی فەلەکناسی کوردستان لەسەر دیاردە گەردوونیەکانی ساڵانی نوێ بڵاو دەکەینەوە وەکو دەستپێشی کارەکانی خۆمان لە فەیسبووک بڵێ لە پێیجەکەی خۆمان چکە ئێمە تەنها پێیجەکەمان بڵێ لەوێ بڵاو دەکەینەوە بۆی هەموو خەڵک ئاشنە بێت بۆی ئەو دیاردە گەردوونیانەیە کە لە چ کاتێک لە هەرێمی کوردستان ڕوودەدا لە چ کاتێک لە ئاستی عێراق ڕوودەدا و لە جیهانی ڕوودەداتن بۆی کە ئەگەر هەر دیاردەک لە هەرێمی کوردستان ڕوودا بۆی ئامادەکاریمان تێدا هەبێ زۆرترین خەڵک لەو شوێنانەی کە چاڵاچەکەی تێدا ئەنجام دەدەین بتوانێت سوود بەخش بێتون بتوانێت بەدی بکاتن بەڕاستی بەڵێ ڕاستەوخۆ بەو تەلیسکۆبانەی کە هەمانە ئەو تەلیسکۆبانەی کە ڕەنگە لەبۆ ئەو سەردەمی تەلیسکۆپی زۆر سادە بن بەڵام دەکرێتن ئەو دیاردا گەردوونیانە جوانترین دیمەن ببەخشێتە کەسەکان بیرمان نەچێت ئێمە دوو ساڵی ڕابردوونەمانتانی هیچ چاڵاچێک بکەین بۆ ئەوی کۆرۆنا بەڵام لەو ساڵ پەنا بەخوا لە مانجی دەکا خۆرگیرانێک لە هەرێمی کوردستان لە 150 بەدی دەکرێت ئێمە گەورەترین چاڵاشی بکەین بەو ئەزیزانەی کە لەبەردەستمانە و بتانین ئەو پێویستیانەی کە هەیە بۆ ڕوانگەکردنی خۆرگیرانەکە بەدەستی بێخین ئینشاءەڵە دەستوساوەکان خۆشکاگەرێم زۆر زۆر سوپاس دەکەم سوپاسی بەشداربوون دەکەم لە ئەڵقەی ئەمجارەی ڕوودا و گالاکسی و ئینشاءەڵە هەموو خەڵک تەندروست دەبن وەخوای گەورە وڵاتمان لە مەسلەی لە ئافاتەکانی لافا و بوومەلەرزە دەپارێزێ و لە نەخۆشی کۆرۆنا و هەموو نەخۆشیێک ئینشاءەڵە هەموو خەڵک دەپارێزێ تەندروست دەبن ئینشاءەڵە خوای گەورە شفا بۆ نەخۆشەکان بێنی و ئینشاءەڵە ئێوەش دەتوانن لەم ساڵدا بە نەفەسێکی دیکە لە بواری فەلەکناسیدا کار بکەن و تاوەکو زیاتر خەڵک ئاشنا بن بەو دیاردانە و دوور بکەونەوە لە مەسلەی ئەفسانە و بواری نازانستی و ئەوە بوارانەی کە بێ بنەمان و دووبارە دەستخۆش لێ دەکەم زۆر سوپاسی ئامادە بوو زۆر سوپاس بۆ دەرفەتان زۆر سوپاس بۆ زۆر سوپاس خۆشەویستانم دوو هەواڵی زانستیشمان هەیە یەکیان ئاماژە بۆ تلسکۆبی ئاسمانی جەیمس وێبە کە بێگومان یەکێکە لەو باس و خواسانی کە لە نێو خەڵکدا زۆر ئێستا دەکرێت و تەنانەت ئەوانەی کە لە بواری فەلەکناسیشدا خولیانین متابعی هەواڵەکانی ئەو تەلسکۆپە دەکەن تیمی سەرپەرشتیاری تەلسکۆبی ئاسمانی جەیمس وێب ڕایانگەیاند کە ڕۆژی شەمەی ڕابردوو 8/1/2022 کرداری ناسراو بە کردنەوە و بڵاوکردنەوەی تەلسکۆپ بە سەرکەوتووی ئەنجامدرا کە ئەمەش دڵخۆشیێکی زۆری خستنیە و دەستگا و کەسایەتیە فەلەکیەکان ئەم هەنگاوە مانای ئەوەیە ئازیزان کە ئێستا تەواوی بەشەکانی تەلسکۆبی جەیمس وێب کراونەتەوە و لە ژێر هێڵی کۆنترۆل و پەیوەندیکردنن بە زەوی و لە سەروی هەموو شیانەوە ئاوێنە گەورەکەش بە تەواوەتی کراوەتەوە و
و اویش آماده با انزمدانی کارو پروسیس سکانی هر کاتیک بگات خلگی تایبتی خوی که پیشتر بای دست نیشان کراو. بگو من عزیزان هنگاوی داهاتو بریتی دبی ل انزمدانی پروسی بگرخستنی بزوینکانی پالنان با انزمدانی مانوری هر گرنگو هستیاری دانان لنیو خلگی ناسراو بخلگی خرمانه یعن هالو اوربت لدوروبری خالی ناسراو با لگرانج دو لدوری 1,500,000 کیلومتر لزویه و مبستیش لخلگی خرمانه اویه که بشی ناسراو با قلغانی پاراسنه تشتی خوری تایبت با تلسکوبا لو شوینگ لو خالو بردوام روکی لخوره و هر وها زوی و مانگیش دکون دواوی او تخت خوریه با واتایی که تیشی خور بردوام لو تخت خوریه انطاق شمسیه داد با ویوزه با کامیراو تلسکوبک فراهم بکاد که وات خوش ویستانم استا تلسکوبی اسمانی جیمس ویب بکو دوین پین شما او حوالش من پی گیشت که گیشت دوری 1,000,000 کیلومتر لزوی و اتا ایسا 500,000 کیلومتر ما و تابقات خالی یعن بابلین خالی نسراو با لگرانج دو که لوی و که تسپا ایدی دست با پروسه زانستی کند کردو وینه تست با گردون یعن سن کامل استریه گورده جرید که الالخکانی پیشتر اماجم پیدا و انشاءالله او تلسکوبش به چشو گرفت دگات او نوچه هر چند پرسیاریان آراسته کردون که هیچ زمانه تک هیه که هیچ برده نیزه که یعن تنیه چی آوار رق خوی بو تلسکوبه دا دان نداد نخیر هیچ گرانتی اگنیه و زانایان تنها لو خاله زوده ترسن که یه چلو نیزه کانه که خیرهیان یک زار زوره هر چند زور بچو چیش به بلام تکشکانی گوره خوانه خواست درست دکه بلام سواز بخوای گوره تاکو استا لو ری روی که پیدا رویشتوا و لو شوینی که پیشبینی دکرد لگرانج دو لدوری 1,500,000 کیلومتر انشاءالله هیچ بردیک هیچ تیک چیشه با او تلسکوبا درست نکت که تا حوال من خوش ویستانم هرچند استا کشو هوا هوره سپاس بخوای گوره نظم پالا پستویکان آسمانی نوچکان هرمی کردستانی گرتو و باران و بفر انشاءالله باران رحمت دباره آسمانی دا گرتو و اما دیمنی بابلین فلچی گرتو و که تازه لگه که کریمش آماجا من پیدا که زور زر حتنی هور چه شب و فلک نسان درست دکت بلام سر رای اوش دکره ایما متابعی حوالی حساره که مکین لآسمان او تا حساره زوره که پیش او هوره آسمانی نوچه که من بگیره و که خاله چی زور گش لروش آوای حریمی کردستان در کود استا به تواوی ون بویان زی هشت روش یک شمی رابردو نوی یچی 2022 که جر 32 بیانی بکاتی هولیر حساره گشی زهره بنیوان خورو زوی و تا با نزیکترین خال لگل زوی دا تیپاری که لهر 584 روز زارک او حالت رو داد او که اتم ماوی نیوان من گیشتا 3,000,000 کیلومتر و هنده زاریش لهنده حالتی دگمن دگاتا 38,000,000 کیلومتر بلام لدورترین خالی لگل زوی دگاتا 261,000,000 کیلومتر او که اتا زوی لولایا خور لناوراستا حساره زهره لو بریه لخولگه که ای خوی و دیگه لکوتنی حسارکه به نزدیکترین دوری لگل زوی اول همان کد ده در کوتنی به نسبت رنگ کاران لعیواران و دگاره با کاتی بیانیان هر اوش خوش ویستان وای کردو لنیو کلتوری کلدواری خو من و چندین گلانی دیکه جیهانیش حساره زهره کاتی که ایواران یان بیانیان پیدا ده بید به استیره ایواران و بیانیان نوزد بکرید سبارت با خودی حسارکه او اگر لرگی تلسکوب و روانگه بکرید دیمنکه گوره بکرید او از زهره لسر شیوه گویه چی تهری چی دوره دراو با توقیه چی رونه چی تماوی درده که بید اوش با حکاری اوی که لای شوی حسارکه و تا پشتی حسارکه روی لئیمه و تا لزوی راده بیندرید او که تا تیش چی خور بنی و برگه هواکی دا تیده پره و دیارده ناس راو بگش بونوی برگه هوا لحساره زهره دکوه تا بلان با امسال استم ام دیارده ببیندرید چون که زهره لگوشه چی نمونهی نیا
بۆ بینینی دیاردەی گەشبوونەوەی بەرگە هەوا کە پێشتر زۆر زەردەبینرا. هەروەها خۆشەویستانم پسپۆڕان هۆشداری دەدەنە ڕوانگەکاران کەوا لەبەر ئەوەی هەسارەی زۆرە لە ڕووی شوێنکەوتەوە واتە شوێنکەوتەی گۆشەیی بینینی ئێمەدا زۆر نزیکە لە دیسچی هەرگەش و ڕووناچی خۆر هەر بۆیە دیاردەی گەشبوونەوەی بەرگە هەوا تەنها لە کاتی ڕۆژدا دەبیندرێت نەوەک لە دوای ئاوابوونی خۆری ببوورنیا لە کاتی بەرە بەیان پێشەوەی خۆر هەڵبێت بۆیە لەو کاتەی دەرکەوتنی زۆرە ڕوانگەکردن و وێنەگرتن کارێکی زۆر مەترسیدارە چونکە زۆر بەسانایی ڕەنگە تیشتی خۆر دزە بکات بۆ نێو تلسکۆب و کامێرایەکان و ئەمەش دەبێتە هۆی زیان پێگەیاندنی گەلێک زۆر بەڵام ئاژانسی ناسا لە ڕێگەی چەند کەشتییەکی ئاسمانی وەک سۆهۆ و ڕێگەی ئامێری کرۆنۆگرافەوە ڕاستەوخۆ سەیری ئەو دیمەنە دەکات و ڕەنگە لە کاتی دیاریکراودا وێنەکانیش بگوازێتەوە لەسەر پەیجی ئاژانسی ناسا بڵاو بکرێنەوە لە کۆتاییدا خۆشەویستانم جێگای ئاماژە پێدانیشە کەوا بە درێژایی ساڵی 2022 تا سەرەتای شوباتی 2023 هەسارەی زۆرە تەنها لە کاتی بەیانیاندا دەبیندرێت پاشان دەگەڕێتەوە دەرکەوتن لە کاتی ئێواراندا ڕێز و سوپاسمان بۆ ئێوەی ئازیز و خۆشەویست و سوپاس دووبارە بۆ میوانی خۆشەویستمان کاگەرێم کە ئامادە بوو لاڵقەی ئەمجارە بەم شێوەیە هاتینە کۆتاییەکەی و تا دیدارێکی دیکە خواتان لەگەڵ